زۆر دەترسێم ببیتە باعیزی جوانیە من و تو بە خودا کە مەلێکن بکا بتکاتە ماریە گری و مارێ گۆری ئەوجا زۆرم زانیە مەسەلێ پیر و پێشنیا دەرێن هەر مەرد بە دەستێ نامەردا چوینە چاوێ من زۆر حەز دەکەم ئەو سەفەرەی لەگەر مستەفای بکا بە خودا کەمە بالێکن دامە برینی. ئەوجا وچی مستەفا گوێ لە قسانە بوو لامی نەشۆڕێ لە درێ خۆی گەلەک ڕک بۆ بەرێ چ دەسەراتی نەبوو لە ڕاستەمی نەشۆڕێ مستەفای ئەو هەندی پێما گۆتی حەبیباغە بە قسە هەمی نەشۆڕێ مەکە ئەوە کووابی لێت غەمم سیسارە نانێت بە خۆم گەورە کردێ سەمەزمەعێ تومە سیسارە بە خێومەکەی لە مارێت و دامە مەسەلی پیر و پێشینیات نەزانیە لە سەفەران پرسی ژنا بکە بەرێ چ جاریان بە ژوێ مەکە کو وابی لێت غایب ببم ماروێران وەلا قسێ مینێ چحت و بارینی ئینە و بەقسێ هەمینێ بروا مەکە ماروێرانیان ئێ دێ دێ ئەیە لە مارێ. هەر هەمین بوو خونچەی بوهاران. هەر هەمین بوو وەک دەراو درەختی داران. هەر حەبیب بوو وەک باز و شەهین. لە دوو چاوێ هەمینێ وەک پۆری حەوداران. هەر مستەفا بوو لێکی دابڕین ئەو بووک و زاوایە بۆ تەماح و مارێ دنیایێ. حەبیب بوو بەیانیان هەر دەستا لە خەوێ. لەسەر قەراتێ سیاوی بە دارێ دووربینێ تەماشەی دەکرد لە زوور گەزراوی. بەسەر یەکردەوە بێژینگ بەسەری شێروانیان بەسەر یەکردەوە ئاقاری گومبەتی برای ماغەی بە دارێ دووربینێ تەماشای ئەکرد لە زورجی شێخ شەروانی لە گەریێ سەنگەرە لە کلکەیێ پیرە میزانی. تەماشای ڕاوکەران دەکرد لە بەست و بەستان لە بەستێ شاخۆران. دەک چاوت کۆرە بی مستەفا کوت زانی وەها لە ئاغێ خۆت غایەت بی دەک نمەک بتگری. نازادرێ برا لە. ئەوجا برام حەبیبی بە قسە هەمینە شارە نەکرد. سوار بوو لە جوانە مانێ شینچی شەتاری لە زینەکەی زەردی سابراغی شلی کردۆ ڕانیە رچێ بێ دەستێ زەرەێ چاوەکەم ڕاویان دامەزران. ئەوەلی ڕاوێ خۆیان دامەزران. لەگەر یە سەنگەرە کلکە یە پیرە میزانی بەستێ شاخۆران وەی چەن غەری دێتن فرمێ نەبراغی بۆنێ بارو تینوسکە یە تاژە سرکە یە چەکماغی دەنجێ لاوا بەوێ سبیانێ ئەوجا هاتن بێلەچیان دایە لە بەدرێ خۆ لە بەینی مەعێجی لە مشاری کاکێ من. مستەفا وچی زانی لە دوژمنا نێزیک بووینە گۆتی دەبا بێنەچیم دەنێ لە بەینی مەعێزی لەو مشاری. ئەوجا مستەفا دانیشت لە بەینی مەعێزی لەو مشاری دەگە حەبیبی برامی بە خودا کەمە بێنەچیان دایە لە قاری. مستەفای گۆ ئاغێ من لێ رامی لە سیبەرە پیرە مەقلوب یەوا چێل بوو لۆ سەفینە شێتێ خۆش ناوە بەبێ سبیانێ ماوێران. مستەفا گو ئاغێ من لێ رامی لە سیبەرێ پیرە مەقلوبی چەر بوونەوە لەسەر زێکە پیرە بیادیلان لۆ بەستۆرە بۆستۆرە لۆ سەکانێ هەنارە و بناوی و گڕاوێ چێل بوو لۆ لەسەرێ رەش ئاوا بۆ لۆ پیرە سەفینی خۆشناوە. لە من تاری کردەوە بستیە قەراسم زێر سەکانی قەسرێ خۆرا ناوە لە سەر دەراریەکانی زیزنێ نزارەک شێل بونۆ بە خودا بەسە ماریە دیانە لە شارەکەی کاو لە شەقراوێ ئەتو تەماشە بکە سەفینۆک لە من بە باسک و تەلا ناوچی پایز و بوارە لۆ خۆ لە سنارێ دیوانێ باز و شەهین لێ دەکەن هێلانە ماروێران. حەبیب لای زانی لەو سەفەرەش لەگە بە خودا کەمە بە واستەی مستەفا لەگە کابانێ مارێ دوژمنێ دەس لێک بەردانە. ئەوجا گۆتی، ئاغێ من با شێر بینەوە ئەمەش ڕاوێ خۆ بێخینە ناو کەندێ شیوە سۆرێ. ئێجا مستەفای لەوێندەرێ پێوە بوو خۆ لاقێ خۆ داببڕینی بێهێخیتە ناو دەستێ دوژمنا بەوێ پاش نیورانێ. مستەفای گۆ، ئاغێ ملە توو لە ناو دەغر و دانێ کەندێ شیوە سۆرێ پێدا هەرواز وەرە میش دە سە زوورگە زوورگان دێمەو بەرایێ توو لە سەر و چاوێ کەندێک دەگرینەوە هەنجینێ وێکڕا دەچینۆ لۆکنەمینە شۆرێوەی مارم وێران بوو سەر جارە کاچێ من برینەت گەلەک تارن بە خوینێ رەش و تارینی هلا قاری. نازادەرێ برا حەبیب بە ناو کەند و دەغر و دانێ کەندێ شیوە سۆرێ هەرواز دادبەران نەیزانی دژمنی لە پێشن مستەفاش لە سەر زوورگە زوورگە داد هەبە تێ چاوان لێ ڕامە داخوە کەنجینێ لە ئاغێوی دەقەومێ لە سەر سەرێ ئاغێوی دەبیتن ڕەقەی کارخانە. مستەفا هەبەت یە چاوا لێ ڕاما داخوە کەنجینێ لە سە سەرێ ئاغێوی دێتن ڕەقەی کارخانە سە جارە برا لە لۆت نەمان بەوێ سبیانێ حەبیب گە یە ناوەندێ دەغر و دانێ کەندێ شیوە سۆرێ برام لە هیک ڕاوچی تا و تەرزێ بارانێ بوارێ گولە لۆ حەبیبی دەمبارین حەیفم لۆ حەبیب باغێ سیای وچی زەحمێ سەریا برنتر لەگەر کراوی. دەست و ڕچەبی ڕەش بوون لە خوینە ڕەش و تاری مەیتێ حەبیبی کەتە ناو دەغر و دانێ کەندێ شیوە سۆرێ بەران حەبیبی بە برینداری لە سەتە نیشت و کەلەکا خۆ ڕاکێشا لە ناو خوینێ شەڕێ خۆ کرد چار مێردی لە دوژمنا گێڕانەوە یە جان بێزارێ لە باتی خوینێ خۆ کوشتنی لە ئاقاری سەجارە بە برینداری. حەبیبی ئەو هەندە زمان گەڕا گۆتی ئەوە مێردێ مەیدانێ کەلەکان لە دو خۆدێ چێشی بە خوینێ رەش و تاری کەتمە ناو دەستێ دژمنە دەک چاوت کۆرە بی مستەفا کوو بە برینێ من و بە کوشتنێ من هاتیە بەرێ بە خۆ بچیەوە مارێ ئاغێ خۆش لە ناو خوینێ بەجێ بێری لە مارێ. کوو چاو بەرای دەدە ئاغە خۆ بەجێ بێری لە کەندێ شیوە سۆرێ لە ناو گۆمەچی خوینێ بە خودای کەس نابینم بە بێ هاوار و بانگی ئەوجا وەختی مەیتی حەبیبی کەتە خوارێ لە خانێ زینی ئەو جوانە ماینێ حەبیب لێ سوار ببوو جوانە ماین هێر بوو لە بە بۆنێ باروتێ هێر بوو لە بە ڕقەی کارخانە هێر بوو لە بە بۆنێ خوینێ ساعێبێ خۆ جوانەمان بە بێ ساعێبی چۆلۆ کنەمینە شۆڕێ بەو قانتاغێ بە خوین بە بێ ساعێبی چۆلۆ مارێ وەلا مەیتێ حەبیبیش بە جێ مالا قاری کەندێ شیوە سۆرێ. ئەوجا لەو دەمیدا نەخشی لە رەنجین هاتە دەرێ لە قەراتێ سیایی وچی لێ ڕامە تۆزەک دیارە لە زورگی شێخ شەروانی. وچی لێ ڕامە تۆزەک دێتن گەلەک تەنگاوە نەخشین گەڕاوە بە تەنگاوی لۆکن هەمینێ گۆتی هەمین وەرە تەماشە بکە تۆزەکم لێ دیارە ئەو تۆزە نزانم نە حەبیبە دێتەوە گەرمایە لە بە تەنگاویە گەرمایە و تەنی ئاوێی بگەینینێ نزانم نە جوانە ماینە بە دەستێ دژمنای لێ بە میرات وە. ئەوجا نەخشینێ گۆ هەمین لاوی بە من لاوی دەستێ خۆ باوێ دارێ دوور بینێ بڕەسە قەراتێ سیاوی تەماشە بکە بە من بە پاش نیوڕانێ ڕەقەی جام بێزاران گەلە خۆش دە لە زوور گەزراوی کابانێ مارێ ئەوجا هەمینێ دەستاویشتە دارێ دوور بینێ هاتە سەر ڕۆخێ قەراتێ بە دوور بینێ لێ ڕامە. برام بسک و سابسچێ خۆی لابردن جێ دارێ دوربینێ لە سەر روومەتا کردەوە وچی لێ راما لە چار کنارێ زینی زەردی سابراغێ وا خوین دێتە خوارێ جوانە ماین بە بێ ساعێبی دێتۆ لۆکن هەمینێ لۆ مارێ ئامان و سەدامان حەیران حەیران لە دەست لێک بەردانێ هەمینە شۆرێ لەگەر حەبیبی برامی برام دەردەچی گەلانیا ئێ گرانەم. هەربژی گۆرانیبێژی کوردی. لە دەرچێ قەراتێ سیاوێ ڕاوەستایە ئینتیزارە کا لۆ سەردارێ مارێ بۆ دیار نیە نەشی زانیوە کەلەکان لە دوخۆ دەکێشی دە ناو خوینێ ڕەش و تاری. ئینتیزارە کا دەرێتە خورام و خزمەتکارا. قاوەی لێ بنێ لەگەر چایێ. ساز بکەن دیوانێ و لەگەر دیوەخانێ. ئێستا دێتەوە حەبیب سەردارێ مارێ ڕەیسێ سیاوی. دەک چاوت کۆرە بی مستەفا کوو بە کوشتنێ ئاغێ خۆت هاتیە بەرێ. لەو قسانەدا بوون جوانە ماینگە یە دەرشێ قەسر و قەراتێ و هەنکو هێر ببوو لە بە بۆنێ باروتێ لە بەر ڕەقەی کارخانە لە بە بۆنێ خوینێ حەبیبی بە چەکە سۆکەی سەر تەسمیل ناکرد لە دەرچێ مارێ. سەری تەسمیل ناکرد بە کەسۆکە ناگیرا جوانە ماین لە دەرچێ مارێ وەی برالە. سولەیمانی گو ئاغەژنێ من هەمینە شۆردە تو وەرە خوارێ لە قەسری و قەراتێ بەرچی با ناتانە جوانە ماین بۆنێ حەبیبت لێ بکا و سەری تەسمیل بکا بە مە ناگیرێ لە دەرچێ مارێ ئەوجە هەمینێ چ کرد گۆریە چەلینی لە پێ خۆ فرە دان گوارێ حەیدەری لە جێ خۆ بسانن سەر و کراوێ زێڕی هەردانە قەراتێ سیاوی. بازل و بەربازنی لە دەستێ خۆ بساندن گۆتی دەبا لە پاشی حەبیبی هەموو ژەنجێ بگری لە مارێ تازە هەمینێ بۆچیە هەمین هاتە خوارێ لە دەرچێ قەسر و قەراتێ بە پیر جوان نەمانێ وە چ وەختی جوان نەمانێ چاو وە هەمینە شۆڕێکان جوان نەمانێ لە عینی ژندا گەڕاوە گەردەنی لە سەملێ هەمینێ داینا وچی تاوێ بارانێ فرمێسک وە چاوێ جوان نەمانێ دادێنە خوارێ لە هەمینێ تەڕەکاتن هەر 12 کەس یە سەملا لە دەرچێ مارێ ئەوجا هەمینێ باوەشێ خۆی لە ملێ جوان نەمانێ وەرینا گۆتی حەدوودێ گەردەن بە خارێ نزانم نەدرێت و کونترە لۆ شۆڕە سوارێت و نە یە هەمینێ بۆ سەردارێ مارێ بەویە بوارێ ئامان و سەردامان حەیرانە دەست لێک بەردانێ هەمینە شۆڕێ لەگە سەردارێ مارێ دەردەچی گەلانە گرانم. سەبر و قرارم نینە تا لەشکر و هیمدا دێت زەیا دێت لۆ سۆراغی حەبیبی. با من لە پێشدا بچم بەرچی بەسەر مەیتێ حەبیبی ڕابگەم یەکدی ببینن با لە دیتنێ سەرە مەرجێ لێک نەبینە کۆس پێ مردنێ. هەمینێ پێ خۆ لەڕچێ بێ نابخوا بە سولەیمانی و نەخشینی هات گەڕاوە لۆسە کەندێ شیوە سۆرێ. وچیگە یە سەرینگانێ حەبیبی هەمینێ خوا لەوراغی فڕەدا. غاری دا وچی لێ ڕاما مەیتێ حەبیبی کرد بە ناو دەغر و دانێ. حەبیبی بنێ پانێ پێیانی کرد بە خەندەک لە تاوێ ڕحێ. سەر و سمێری سیز ببوون لە بەخوینێ ڕەش و تاری کرد بە ناو دەغر و دانی. ژەنجێ گورە جوانی کرد بە سەسمێرێ سووسنی. ئەوجا هەمینێ سەرێ حەبیبی برن کرد لەسەر چۆچێ خۆی دانا. گۆتی حەبیب چەندم گۆ بەقسێ مستەفای مەسوەڕاوێ ئەوە لێت بە درک و زەش دەستری سینگ و مەمچێ من دەگە قەراتێ سیاوی لێ کرد یە شەربەتێ مردنێ. حەبیباغێ ئەو هەندەی پێما دەحارێ ڕحێ دەستەچی وە سەر و سمێرێ خۆی داینا خوینی لێستریۆ گۆتی هەمی لەو قسانە گەڕێ. ئەتو کو جامیلکە گنەینە ئاوێ فەراچێ بگەینێ گەروگالەک توندا ئاخیر نەفەسمە لە بە بۆنێ خوینێ پشیم گەلە کورتە و ئاخیر نەفەسمە دەس لێک بەردانە. دەتو بڕۆ کەندێ شیوە سۆرێ قومەچی ئاوێم لۆ بینە بەسە دەو لێوانم مەکە و لێ مەکە کۆس پێ مردنێ وچی دیتنێ خۆ ئەوجا هەمینە شۆڕێ غاردا لۆ کەندێ شیوە سۆرێ برام لیفچێ چارۆ جێ دە ئاوێ ڕووباری هەرینا هینا بەسە دەوێ حەبیبی وەکر لێی نەکردە کۆس پێ مردنێ وەی برالە. ئەوجا باوەشی لەبەر مەیتێ حەبیبی وەرینا گۆتی حەبیب دەستەکم بە برینداری باوێ سەب لێ بەکە زێدی باوێ سەریشیێ سنجاقێ چونکی ئاخیر نەفەستە دەست لێک وەردانە دەگە بووچێ سارێ وەی لەبەر مارێ لاقاری کەندێ شیوە سۆرێ. هەمی مێگۆ حەبیب خۆزی خۆزی سەد خۆزی لەو ڕۆژی. وتی ڕەشمارەکت لۆ کەیفێ خۆ ئێمن گرێ دابوو لە زورجی شێخ شەروانی بە خۆ بە تو لە ناوە تانە کوری چێ بوارێ بووین لە بەسی بەرێ ڕەشمارێ وتی مستەفا قاوە چی بوو قاوەی دەگێڕا لە بەینێ من و تو لە بن دەرچێ ڕەشمارێ ئەو ڕەش لێ بە درکوز دەردەستری بە خودای کەمەلێکی کردینە کۆس پێ مردنێ لەوراتێ غەریبیان ما حەیف و سێسەر مخابنە دنیایێ لۆشەکە کەی تارە سۆر لۆ لاوەکەی دزەیە مال وێران لۆ گورەکەی ناو کوڕە کوڕە دزەیە وچی بە نامەردی بە دەستێ دوژمنا بە واستەی مستەفا یادێ کوشتنێ وەی برا. ئەوجا حەبیبی لەوێ دێ ڕوحێ شیرین تەسمی کرد لەگە هەمینێ شۆڕێ دەستێ خۆی بێکجاری بەردا لە دەستێ هەمینێ مەیتێ حەبیبیان بار کرد لە خانێ زینی گێڕان و قەراتێ سیاوی چەند ڕۆژا گەردەن زەرد و لیفکە شۆڕا گریان و شین لۆ گێڕا. سەر ڕوژا برا مانگا نزانن گەردەن زەرد و لیفکە شۆرا لە خاچە سیاوی شینیان لۆ حەبیبی گێرا مستەفاش وچی زانی ئاغێوی تەوابوو ئەویش ڕۆی بە گەر دوژمنا کخ چۆ قازی خانە و باش تەپا لێدانیش لە مارێ فارسی پێی لەسە پێی دانا. ڕای بە گەر دوژمناکەن مستەفا لەوی وا بیچی نەکردیە چۆ لە باش تەپەی پێی لەسە پێی دانا لەوی وا بیچی نەکردیە ئاغێ خۆی بە مستەکی پارا فرۆتە عالەمێ. ئەوجا هێوارە بوو لە پێش دەرچێ باش تەپەی لە قازی خانەی مەجلیسەکیان دانابوو شێ محەمەد گەلە عێدز بوو فارسی گۆ برام لۆچی عێدزی گۆتی برام کو عێدز نەبین وەرە فکرەکی دی زۆر گەورەترم مایە لە کوشتنێ حەبیبی گۆتی چیە برام گۆتی برام فکرێ لە قسەێ من بکە فارسی گۆ شێ محەمەد فکرێ لە قسەێ من بکە مستەفا سیسارە نان خۆرێ حەبی باغەی بوو گەورە کردێ سە مەزمەعێ بوو بە حومرێ چارساریان بە خێو کرد بوو سیسارە دەمارێوی دایە ئەگەر مستەفا وەفای لۆ ئاغێ خۆ نەبوو وەفای لۆ حەبیبی نەبوو فرۆتیەمە بە مستەکی پارە وەلا وەفاشی قەت لۆمە نابی ئەوڕۆکە سبیانێ ئەمەش دەفرۆشی بۆ مارێ دنیایێ ئەوجاوە باشە مستەفای بینین. دەست و پێیانی لێ گرێ بدەین پشتی لێ بدەینە گردی سەرتوچی بە کوڕە کوڕێ دزەیانی بکەینە نیشانێ کارخانە وە باشە ئەویش بکوژین لە کۆری کەینەوە باویش پاشی حەبیبی نەمینێ لە خاچێ سیاوی مادام حەبیبی بە نامەردی بە دەستێ مەی ناکوشتنێ لە قارێ. فارسی گاسی عەزیزی کرد گۆتی عەزیز کورتەچی ماروێران کورتەکەچی قاسیدی بینە لۆ مستەفای لەبەری بکە چونکی وەفای لۆ مابوو حەبیبی بەدەستێمە بە کوشتندا. کاکە عەزیزی غارداوە بنەمارێ باش تەبەی کورتە کەچی نادەرێ بە دەستێ خۆی دە دەستێ مستەفای نا مستەفای لەی وابێ ئەو کورتەکەی خەراتە نەیزانی کورتە چێ ژەهرێ دەبەر یەکەن بە کوشتن یەدەن ماروێران لای غایەنی هەر ئی بنیە چێ تێچی هەر غایەن تێچی چێ دەشچێ هەر غایەن دەشچێ. ئافەرین کاک حەسەن. نازانم برانا. وەختی کورتە چاندە دەستێ مستەفا نا مستەفای وەیزانی خەراتە نەیزانێ و کورتەکە لێی دەبیتە ژەر بە خودای کە مادەی کەنا بەرێ دنیا و قیامەتدا. ئەوجا فارس عیشارەتە خوراما چاو خوراما وێکڕا خوا لە مستەفای کرد دەست و پێیان لێ گرێدان. مستەفای گۆ فارس ئاغە مەمکوژە وەفام هەبوو لۆ تو ئاغێ خۆم بە دەستێ تو بە کوشتن دا. فارسی گۆ مستەفا ئەو وەفایەت خۆ لۆمە نەبوو حەمووت لۆ مارێ دنیای لۆ تەماعێ بوو ئەمە و حەبیب ئاغێ لە بەینێ خۆ دوژمنداری بوو بەرێ تو چ بەرا و تاو ژانە سەر بوو هیناتە خۆ حەبیبت بە نامەردی بە دەستێ مە هینا کوشتنێ وەللە حەقێ توش کوشتنە. نازانم برایە فارسیانی لابوو چاوی لێکیر لە پێرساوێ فارسی خوراما گۆ کاکە فارس چ لە مستەفای بکەن گۆتی بیرن پشتی لێ بدەنە گردی سەرتووچی بە کوڕە کوڕێ دزەیانم لۆ کەنێ نیشانێ کارخانە وچی دەستەچی میش لەگەر بایە. ئەوجا مستەفانی نا پشتیان لێدا گردی سەرتووچی بە کوڕە کوڕێ دزەیانیان کردە نیشانی کارخانە بوێ ئێوارێ بەرتیلیان لە دەو دفلای نادەرێ دەوزە حەقێ خۆت وەگر مستەفا ڕەبی حافیەتت بن ئەو بەرتیلێ وەرت گرت دەک چاوت کۆرە بی مستەفا لە قەبریش وچی بە کوشت ناقێ خواتە بەرێ ماوێران دەوزە دەرێ سەر نان بدە و سفرەی نان بدە ماوێران وچی خەبەرەک لۆ هەمینە شۆڕێ چەوە سیاوی گۆتیان مستەفایان کوشتیە هەمینێ گەلە کەیفات گۆتی تازیە تازیە حەبیبی هەرەگرم. هەمینێ وچی زانی مستەفا کوژرا تازی حەبیبی ڕەواندەوە گۆتی چ تازیم نەماینە. هەمینێ گۆتی مادام مستەفا کوژرا لە من وایە هەموو دەمێ حەبیب بۆ من شۆڕە سوارە لە خاچێ سیاوی لە ناو کوڕە کوڕێ دزاییا دێتۆ لە مارێ. نەوزادەرە برای لە هەمینێک مچی زانی مستەفا شاتە کوشتنێ. گۆتی حەیران حەیرانە دەرمانە دەردە رامیسانە حەز لێکردنی گەلە خۆشە بەرێ دەستێک بەردان دەردەچی گەلایە گرانم.